لیستی 247 ی تەوتین لە هەولێر مێژوو دەنووسێتەوە. یەکەم لایەنی دەرەوەی دەسەڵات لە پایتەختەوە ئاهەنگی جەماوەری سەرخستنی لیستەکەی ئەنجامدا. ئەو لیستەی دەیەوێت ترسی لایەنەکانی دیکەش بشکێنێت و بێنە هەولێر. لە دوای ڕاپەڕینەوە هەموو هێزەکانی دەرەوەی دەسەڵات لە شارەکانی دیکە دروستکراون. لەم هەڵبژاردنە بۆ یەکەم جار لایەنێک لە هەولێر جاڕی دامەزراندنی دا. ئەنجومەنی پشتیوانی تەوتین لە مەراسیمێکی جەماوەری لە هەولێر وەک یەکەم لایەنی دەرەوەی دەسەڵات کە خودی هەولێرییەکان دروستیان کردبێت، لیستی ژمارە 247 ی تەوتینی بە فەرمی ڕاگەیاند. تا ئێستا جگە لە پارتی هەموو لایەنەکان مەراسیمی لیستەکانیان لە سلێمانی بەڕێوە بردووە. لیستی 247 وای کرد ترسی لایەنەکانی دیکەش بشکێنێت بۆ ئەوەی بێنە هەولێر و بانگەشە بکەن. لە مەراسیمەکە سەڕەڕای فشاری دەسەڵات، سەرووی 500 چالاکوان و کەسایەتی و خەڵکی پارێزگاکە بەشداریان کرد، پشتیوانی خۆیان بۆ بەرنامەی لیستەکە بە سەرۆکایەتی دکتۆر ڕەعد ڕەفعە دەربڕی. مەراسیمەکە بە چەند ئایەتێک لە قورئانی پیرۆز دەستی پێکرد، پاشان مەسعود عەبدولخالق وتەیەکی پێشکەش کرد و دەستخۆشی لە ئەنجومەنی پشتیوانی تەوتین کرد، ڕایگەیاند بوێرییەکەتان و بەرنامە تۆکمەکەتان بۆ چارەسەری کێشەی مووچە و هەرزانی بووەتە جێی سەرنجی خەڵک، ئومێد دەکەین لە کاتی سەرکەوتن لەگەڵ لایەنەکانی دیکە بەرەیەکی بەهێز لە بەغدا پێکبهێنن. هاوکات دکتۆر ڕەعد ڕەفعە سەرۆکی لیستی 247 لە پەیامێکدا وتی، ئەو بەشدارییە فراوانە لە ڕاگەیاندنی لیستەکەمان ئەرکی ئێمەی قوڕستر کرد، بەڵێن دەدەین لە هیچ دۆخێک خەڵکی هەولێر جێنەهێڵین، پڕۆژەکانمان بۆ نەهێشتنی زوڵم و ستەم و چارەسەری کێشەی مووچەیە. پێشمان وایە سەرکەوتنی لیستی 247 کردنەوەی دەرگایەکە بۆ سەرخستنی پرۆژەی تەوتین لە بەغدا. ئومێد ئەکرەم سەرپەرشتیاری هەڵمەتی لیستی 247 رایگەیاند، لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن ئێمەش هەڵمەتەکە چڕتر دەکەینەوە بۆ هاندانی زیاتری خەڵک بۆ دەنگدان بە لیستی 247.